هەرگیز پارتی و یەکێتی وەکو ئێستا لێیان نەقەومابوو. تەوژمی عەلمانی لەم وڵاتەی ئێمەدا لێی قەوماوە. لەو برای خۆتانی وەربگرن. فەشەلیان هێناوە لە ئیدارەدانی ئەم وڵاتەدا. فەشەلیان هێناوە لە دابینکردنی پێداویستیەکان پێداویستەرەتەکان بۆ خەڵک. چیدیکە چاومان لەوە نەبێ وەڵا با زوڵممان باشە با زوڵممان لێ نەکرێ بەڵام با نەیەڵێ زوڵم لە خەڵکیش بکرێت. بۆ ئوممەتی پێغەمبەر علیە سڵات وسلام هەر بۆ خۆی پەیدا نەکراوە کنتم خیر امە اخرجت للناس خۆ ئێمە بۆ مرۆڤایەتی دروست کراوین بۆ موسڵمانان مولزەمن نەیەڵن هیچ کەسێک زوڵمی لێ بکرێت لەسەر زەوی بابە 32 ساڵ ئەم وڵاتەتان پڕ کردووە لە زوڵم و ستەم و گەندەڵی و فەساد خێروبێری ئەم وڵاتەتان قۆرخ تاپۆ کردو بۆ خۆتان و بۆ حیزب و خزمتان لێگەڕێنەوە جا وازی لێ پڕ نەبوون تەواو نەبوون منداڵی هێندێک لەو مەسوولانە گاڵتە بە ملیۆن دۆلار دەکەن. بۆچی لەم سەر زەویەین؟ بۆیە لەم سەر زەویەین کە هەوڵ دەین سەرزەوی خۆ ئاوەدان کەینەوە بە ئیمان و بە تاعەت و بە تەقوا و بە چاکە و پاکی کەینەوە لە فەساد و لە خەراپە. ئێ کەی ئەوەت بۆ دەکرێت گەر تۆ لە نێو جەرگەی بڕیاردا نەبی؟ چۆن دەچیە نێو جەرگەی بڕیارەوە ئەگەر متمانەی خەڵک وەدەست نەهێنی؟ بە تەئکید وەکو ئاڵقەکانی زنجیرێک هەمووی پێکەوە پەیوەستن. بە هەر لا بچن.